هرچەند بە پارەکەی بەغدا و داهاتی نەوت و ناخۆ بەشی دو موچە پارە لە بەردەستی حکومەتی کاربەرەکەرە بەڵام وا بۆ دوو هەفتە دەچێت بە بڕیاری مەسروور بارزانی قوبادی فاڵەبانی دەستی بەسەردا گیراوە و دابەش ناکرێت بە پێی زانیارییەکانی ناوچی یەکێتی لە ڕێگەی قوبادی فاڵەبانیەوە ڕازی بووە بە بڕیارەکەی مەسروور بارزانی بۆ ڕاگرتنی موچە لە بەرامبەر بەشداری پێکردنی یەکێتی لە پرۆژەی هەژماری من لە ڕێی چەند بانکێکی نزیک یەکێتیەوە دەمانەوێ بڵێین خوا لە ناوی بەری ئەو دەسەڵاتە کە میلەتی والێ کردەوە بە ڕۆژێکی ئەوە کە ڕۆژێکی خۆشیە و خۆشی دەربڕینە میلەت بێتە سەر شەقام و داوای مافەکانی بکەن بەشێکی موچەخۆران و هاوڵاتیانی ڕانیەش دژی دەست بەسەرداگرتنی پارەکەی بەغدا خۆپشاندانیان کرد و ڕایان گەیاند پاچی یەکێتی بە بردنی داهاتی ناوخۆ و فرۆشتنی نەوتی قاچاق تێر ناخۆن پارەکەی بەغداشیان بە بارمتە گرتووە دەیانەوێت مانگانە بەشێک لە پارەی موچە وەکو عمولە بۆ خۆیان هەڵبگرن بۆ یە هەژماری من ڕەت دەکەنەوە و نایانەوێت الداری الماڵی حەمی تستەق محەممەد شیع سودانی ڕەزامەندی لەسەر داوای فراکسیۆنی نەوەی نوێ بۆ قەرەبووکردنەوەی خەڵکی زیان لێکەوتووی دهۆک بەهۆی لافاوەکەی چەند ڕۆژی ڕابردوو دەربڕی نووسنگی ڕاگەیاندنی سەرۆک وەزیرانی عێراق دەڵێت هاوکارەکان مادی و مرۆیی و تەندروستین و بێ جیاوازی بەسەر زیان لێکەوتواندا دابەش دەکرێن هەرچەندە گەیشتوونێتە وەرزی بەهار و بەهۆی نەمانی سەرما خواستی خەڵک لەسەر کارەبا بە ڕێژەی نزیکەی لە سەدا شەست کەم بۆتەوە بەڵام کاتژمێرەکانی پێدانی کارەبای نیشتیمانی گۆڕانکاریەکی وایان بەسەردا نەهاتووە و لە باشترین حاڵەتدا ناگاتە دە کاتژمێر لە شەو ڕۆژێکدا بە پێی زانیارییەکانی ناوچی حکومەتی کاربەرەکەر فرسەتی لە کەمبوونەوەی خواست هێناوە و فرۆشتنی کارەبای بە مووسڵ و شارەکانی تری عێراق زیاد کردووە گەشتناسی هەرێم بڵاوی کردەوە سبەی شەپۆلێکی تری بارانبارین ڕوو لە هەرێم دەکات سەر لە بەیانێکەی بنەمە باران دەست پێدەکات دواتر بارانەکە زیاد دەکات و لە دوانی وەڕۆوە دەگۆڕێت بۆ تاوە باران بەتایبەت لە هەولێر و گەرمیان لە ناو شەشاخاویەکانیش پێشبینی بارینی بەفر دەکرێت بانگەشەی هەڵبژاردنی شارەوانیەکانی تورکیا دەستی پێکردوو بۆ ماوەی دە ڕۆژ بەردەوام دەبێت کۆمیسیۆن لایەنە بەشداربووەکان ئاگادار دەکاتەوە لەوەی ماڵ و مولکی دەوڵەت بۆ بانگەشە بەکار نەهێنن کاندیدی دەمپارتی بۆ شارەوانی گەورەی ئامەد دەڵێت ئەم جارە ڕێگا بە دەست بەسەرداگرتنی شارەوانیەکانیان نادەن و دانانی قەیوم لە شوێنیان ڕەت دەکەنەوە